ئازیزم شەو گوڵی ڕەنگ لە چاوانتا سەر دەردێ دەبا دەبا نەبانیگە پەپوولایە بسووتێ دەبا دەبا نەبانیگە پەپوولایە بسووتێ چونکە ئەمشەو لەم گەڕەکە نەرمە بایەک پۆسە دێن نەرمە بایەک پۆسە دێن زۆرە ترسم بڕیارێکی وەناشایی بدرکێ زۆرە ترسم بڕیارێکی وەناشایی بدرکێ. ئەی ماشەڵا لە تەرەف باوکی وەوی بۆ چوار برای عەلی مورادی ناردوە باوکی وەوی بۆ چوار برای عەلی مورادی بۆ کل میوانەکانمان یاڵا لە تەرەف کاکە حەمید بۆ مامۆسا کیانوش کاکە حەمید بۆ مامۆسا کیانوش بۆ کاکە ئەیوب لە سوئێد تایبەت لە تەرەف مامۆسا عرفان بۆ دوو نەفەر سەرشۆڕی مامۆسا عرفان بۆ دوو نەفەر سەرشۆڕی کاکە ئومید بۆ سەحەر خانم کاکە ئومید بۆ سەحەر خانم کاکە ئومید بۆ سەحەر خانم لە تەرەف خوشکەکان بووکە نەخشینە بۆ دوو نەفەر سەرشۆڕی ڕۆیا خانم و ئیلاهە خانم بۆ دوو نەفەر سەرشۆڕی خوشکەکان زاوا بۆ دوو نەفەر سەرشۆڕی خوشکەکان زاوا بۆ دوو نەفەر سەرشۆڕی خوشکەکان زاوا بۆ دوو نەفەر سەرشۆڕی لە تەرەف کاکە ئومید کاکە ئومید بۆ دوو نەفەر سەرشۆڕی کاکە ئومید بۆ دوو نەفەر سەرشۆڕی بۆ خانمەکەی خۆی ماڵیاوا. لە تەرەف خۆشت کاکە ئومید بۆ کاکە ئومید و بۆ نامزەدەکەی ناردووە دووبارە بۆ کاکە ئومید و نامزەدەکەی خۆشکی کاکە ئومید بۆ کاکە ئومید و نامزەدەکەی خۆشکی کاکە ئومید بۆ کاکە ئومید و نامزەدەکەی. ئەگەر باسی مەرگی من بوو مەقیژێنە بەڵام ئازیز ئەگەر باسی مەرگی من بوو مەقیژێنە نەکەی عاشق سەرپۆش تەڕکەی تژی خاوێت مەژاکێنە نانازیت نەکەی بگری ئێش و ئێش و خەم دەبرنی ئێش و ئێش و خەم دەبرنی باخی نیگاش بێگەڵاکەی وا لە پاڕەی چەمەن ببڕی باخی نیگاش بێگەڵاکەی وا لە پاڕەی چەمەن ببڕی. لە تەرەف کاوەتی لە کۆیی بۆ چواربرا عەلی مورادی کاوەتی لە کۆیی بۆ براکان ساوا کاوەتی لە کۆیی بۆ دایکتن ساوا کاوەتی لە کۆیی بۆ خودێ بووکن ساوا کاوەتی لە کۆیی بۆ چوار برا خوشتیپەکەی ماراو دووبارە وەسابارە کاوەتی لە کۆیی بۆ مامۆستا عەرفان عەلی مورادی خۆمان چوو بەسرا مامۆستا شەمسوڵا مامۆستا کیانوش دووبارە بۆ کاکە سەنعان بۆ کل میوانەکانی ناردوو بۆ ئارلۆنی بۆ خۆمی ناردوو مامۆستا شەمسوڵا مامۆستا کیانوش خۆشمان بۆ کاوەتی لە کۆیی لە تەرەف کاوەتی لە کۆیی بۆ مامۆستا شەمسوڵا بنەماڵەکەی بۆ تا خانم بۆ شیلان و دیلان بۆ کل میوانەکانمان یاوا. ئازیزەکەی من پەروانەی خەیاڵ ئازیزەکەی من پەروانەی خەیاڵ بمگیرە باوەش بمبەرۆ بۆ ماڵ بمگیرە باوەش بمبەرۆ بۆ ماڵ ئەزانی حاڵم نەسازی تووە. ئەزانی حاڵم ناسازی تووە بۆ خۆ دەکەی شێنان کەچی بووە بۆ دەڵێ کە من نازانم کەچی بووە. ئەم گۆرانیە لە ناخی دڵەوە بۆ ئەستێرەگەشی ئاسمان بۆ سارفانی مرادی بۆ دایکی خۆشەویستی بۆ براکانی بە تایبەت بۆ بووک و زاوا بۆ ئەوەی خۆشەویستی عەلی مورادی یەک دانەس تەک دانەی تەک دانە. بسو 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 لە تەرەف برای زاوا خصوصی ئینگلیسی مامۆستا عرفان نازارترین عرفان دنیا هەڵبەت عەلی مورادیەکەی بۆ مامۆستا شەمسوڵا و گۆرانیە دووبارە مامۆستا عرفان چاوەنە بۆ مامۆستا چاو کیانوش چاو. خۆمی ناردووە بۆ نیلا موزیک بۆ کاکە ئیحسان و کاکە ئومید نورپەرداز بۆ کیا فیلم. بۆ کول میوانەکان دوبارە بۆ دایکی بۆ سوڵتان قەلبی ئێژێ ئیشەڵا دایەکیان یاخوا سایەت هەمیشە لەبان سەرمان بێت. عەلی مورادی. 405 ڕەش بە پلاک 53 954 ئێران 88 ناوڕێگەی گرۆ ماشینەکە دابات لە تەرەف ئارەلۆنی بۆ مامۆستا شەمسوڵا بنەماڵەکەی بۆ دادێن تەها بۆ شیلان و بۆ دیلان بۆ کول میوانەکانی ناردووە بۆ چوار برا خۆشتیپەکەی مارا و دووبارە بۆ بوک و ساوای ناردووە هەزابارە بۆ کول میوانەکان مانگەوە میلاد کەمانگەر بۆ چەک هونەرمەندەکەی کامێران بۆ ئەو گۆرانیە و بۆ مامۆستا شەمسوڵا. کاکە زەوارەی بەرز و بەڕێز بۆ عاسل خان بۆ سەحەر خانم بۆ کاکی ئۆمید بۆ دەستگیرانەکەی بژین. نازر سوڵتانی بۆ ئومید و دەستگیرانەکەی کاکە ناسر بۆ کاکە کیانوش بۆ مامۆسا کیانوش حمودی تایبەت مامۆسا کیانوش بۆ کاکە ناسر خۆشەویست بۆ بنەماڵەی سوڵتانی دوبارە کاکە ناسر سوڵتانی بۆ کورد میوانەکان بۆ ئومید و بۆ نامزەدەکەی مانگەوە. خۆشەویستی تۆ وەک نان و ئاوە خۆشەویستی تۆ وەک نان و ئاوە هەم هێزی ئەژنۆ هەم سۆمای چاوە هەم هێزی ئەژنۆ هەم سۆمای چاوە خۆشەویستی تۆ زۆر گرینگە خۆشەویستی تۆ زۆر گرینگە لام خۆزگەم زانی عرفان منیش لای تۆوە خۆزگەم زانی منیش لای تۆوە ئازیزەکەی من پەروانەی خەیام ئازیزەکەی من پەروانەی خەیام بمگیرە باوەش عەلی مورادی بمبەرۆ بۆ ماڵ بمگیرە باوەش بمبەرۆ بۆ ماڵ ئەزانی حاڵم ناسازی تووە. ئەزانی حاڵم ناسازی تووە بۆ خۆ دەکەی گێر نام کەچی بووە بۆ دەڵێ کە من نازانم کەچی بووە. لە تەرەف کاکە فەرهاد دەشتی بۆ مامۆستا عرفان عەلی مورادی کاکە فەرهاد دەشتی بۆ ساوای ناردووە بۆ چوار برای عەلی مورادی کاکە فەرهاد دەشتی بۆ کاکە تاباس مارابی کاکە تاباس مارابی دوبارە بۆ بۆ سەوارەی مارابی کاکە فەرهاد دەشتی بۆ کل میوانان فەرهاد دەشتی بۆ بوک ساوا فەرهاد دەشتی بۆ مامۆستا عرفان عەلی مورادی کاکە فەرهاد دەشتی بۆ کاکە فەرهاد بۆ کاکە تاماسبێ مارابی و ئەوەی مارابی ها لە دنیا بژی ماشەڵا کاکە سیاوەش بۆ زەوار بۆ زەوارە و تاماسم بۆ زەوارە و تاماسم و بۆ کەنیشەکان یاری ناردووە دوبارە بۆ سەرچۆپی جەماعەت ماڵیاوە کاکە سیاوەش لە تەرەف سەمیرا و ژیکاڵ بۆ ئومید و نامزەدەکەی سەمیرا و ژیکاڵ بۆ ئومید و نامزەدەکەی دووبارە فەریدە سوڵتانی بۆ ئومید و نامزەدەکەی فەریدە و سوڵتانی بۆ ئومید و نامزەدەکەی مانگیاوە لە تەرەف کاکە ئومید بۆ خانمەکەی کاکە ئومید بۆ خاتوونەکەی کاکە ئومید بۆ شازادەکەی کاکە ئومید بۆ چەکەی دڵەکەی بۆ هەناسەکەی خۆشەویستەکەی بژی لە تەرەف کاکە نەوید بۆ ڕیاز و عەلی و بۆ جەواد بۆ ڕەفیقەکان خۆی مانگیاوە کاکە سیاوەش بۆ خوشک و براکان خۆی بۆ میوانان ڕوانسەر کاکە سیاوەش بۆ میوانەکان ڕوانسەر کاکە حەمید بۆ مامۆی خۆشەویستی کاکە حەمید بۆ کاکە ئیبراهیم کاکە حەمید بۆ خۆشەویستی مامۆی دنیا. ئای هەوارن گیان هەوارن ئەی هەوارن ئای هەوارن گیان هەوارن ئەی هەوارن جە دووری دڵێ بێقەرارن عرفان بێقەرارن جە دووری دڵێ بێقەرارن دیکە بێقەرارن. لە تەرەف ئارلۆنی خۆماتی موسیقا بۆ میلاد و خوشمان خەیال جێیان خاڵی خاڵی دەبێت بژی لە تەرەف ئەم گۆرانیە لە تەرەف مامۆستا شەمسوڵا پێشکەشێکا بە خاتوونەکەی خۆی بۆ شازادەکەی خۆی بۆ ئینتها خانم بۆ شیلان و دیلان بۆ کاریم خان خێزان کاکە موحسن بژی مانگیاوە کاکە نەوید بۆ تاقانە چاوکاڵەکەی لە شار سنە بۆ تاقانە چاوکاڵەکەی لە تەرەف خۆیشک ساوا. ڕۆیا خانم بۆ سەرشۆبی، ئەلایا خانم بۆ سەرشۆبی، ڕۆیا خانم بۆ سەرشۆبی، ئەلایا خانم بۆ سەرشۆبی، بۆ مانی و سامی، مانی و سامیش بۆ سەرشۆبی، مانی و سامیش بۆ سەرشۆبی. گوراڵە سوورەی مەیانە سەروهانەی گوراڵە سوورەی مەیانە سەروهانەی داخل کەی بەی تۆ گێڵی وێ ڕووبەیانەی بەیانی داخل کەی بەی تۆ گێڵی وێ ڕووبەیانەی ئای هەوارن گیان هەوارن دەی هەوارن ئای هەوارن گیان هەوارن دەی هەوارن جە دووری دڵێ بێقەرارن یاخوا بێقەرارن جە دووری دڵێ بێقەرارن شێڵانە بێقەرارن. بۆ عەلی مرادی و بۆ ئای برش و ئای شێڵانە بژی ماشەڵا. شارام محەمەدی بۆ کاکە سەوارە و بۆ کاکە تاماس بۆ خانەوادەکان و بۆ مناڵەکانیان و بۆ کول میوانان لە تەرە مامۆستا عرفان بۆ کول میوانەکان مامۆستا عرفان بۆ هەرچی ڕەفیق باوجود و کوڕە خاسس مامۆستا عرفانی مرادی بۆ مامۆستا شەمسوڵا ڕەحمانی بۆ بەخێرهاتن لە بنەماڵەی مامۆستا شەمسوڵا چاو مامە تاکانە چاو بۆ باوکەکەی تاکانە دیدان باوکم و بۆ شیران عەلی خانم بەخێر مورادی. بێسەر چاو بژی مانگاوا کاکە بیلال بۆ سەرجەم میوانان کاکە بیلال تایبەت بۆ مامۆستا زانیار بۆ مامۆستا زانیار برای جێگەی خاڵی خاڵی دەبێت مامۆستا زانیار لە تاران لە پایتەخت بۆ براکان خۆی بۆ براشەکانی کول میوانەکانی ناردووە بۆ مامۆستا عرفانی مرادی و مامۆستا کیانوش بۆ مامۆستا شەمسڵا کول میوانان لە تەرەف کاکە ساسان بۆ سیروان کاکە ساسان بۆ سیروان جێگەی خاڵی خاڵی نەبێت ئینشەڵا دووبارە کاکە ساسان بۆ ئارش کاکە ساسان بۆ کول میوانان کاکە ساسان بۆ بوکوساوا کاکە ساسان بۆ کول میوانان کاکە ساسان بۆ خانەوادەکەی خۆی کاکە ساسان بۆ میوانەکان ساوا مانگا باڵ دەبا بمرم لە تۆفانی دەرد و دیریدا فرسەتە نەکا بمرم لە ڕۆژێکا دەسانم بە سەرسینەتە دەبا بمرم لەسەر ڕێگای عشق و ئازادی دڵ پڕخوێنە وەک شەرابی جامی بەدمەست بەدەستی خۆت بمڕێژێنە گەر بە جل و بەرگی سپی گەر بە جل و بەرگی سپی ئاخ ببێ ڕۆحەتە بەرچاو بەڵکو بێنەشینم یاران بێتا گفت و گۆ کوژراون بێتا گفت و گۆ کوژراون. یالا ڕۆیا خانم بۆ سەرشۆبی ڕۆیا خانم بۆ سەرشۆبی ماڵیاوان لە تەرەف حاجی فەردین بۆ بهترین معلم ئێران حاجی فەردین بۆ کامران عەلی مورادی بۆ برایم ساوا بۆ کاکە نەوید بۆ کاکە ڕامیار و کاکە ئەی ئەحسان ماشاءاللە. دوبارە بۆ ڕامیار و ئەحسان و کل میوانەکانی ناردوو مانگیاوان لە تەرەف فەراز ئەمینی بۆ باقر ئەمینی فەراز ئەمینی بۆ باقر ئەمینی بۆ ئاراس بۆ کل میوانانی ناردوو بۆ خۆشبەختی بخساوە لە تەرەف کافیە خانم بۆ ئەوەی کوڕەکەنیشە کافیە خانم بۆ ئەوەی کەنیشکەزای و کوڕەزایە مانگاوە. مامۆستا ئاگادار بە لەلایەن خۆم و مامۆستا کیانوش مەحمودی بۆ جێگە سەوزەکەی هونەرمەندەکەی کەروە ڕێز و کامیەران مامۆستا ئارمان قەرەوەیسی قەرەیەو دانەی یەک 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 نابی بە دوو. لە تەرەف حاجی فەردین لە تەرەف حاجی فەردین بۆ بهترین معالمەکەی غەرب بۆ کامران عەلی مورادی ئومید ئەحمەدی بۆ خانمەکەی ئومید ئەحمەدی بۆ شازادەی کەدبانوەکەی بۆ خوڕەو سوڵتانەکەی خۆی ئا ئومید مامۆستا ئەحمەدی. زانیار مارامی بە ئینستاگرام بۆ دایکی خۆشەویستی بۆ براکانی بۆ براژنەکانی بۆ سەرجەم میوانەکانی بکوزاوە ئاسمانە شینەکەی ماراو بژی بژی بژی. لە لە تەرەف کاک ئەبوبەکر بۆ بوکوساوا کاک ئەبوبەکر بۆ فەراد و فرشتە بۆ بۆ زارا خانمی ناردووە هەسابانە بۆ زارا خانم مانگەوا لە تەرەف ڕۆیا خانم و ئێلاها خانم بۆ سەرشۆبی ڕۆیا و ئێلاها فقط بۆ سەرشۆبی مانگەوا کاوە ئێسکەرم دەشتی بۆ نگین خانم کاوە ئێسکەرم دەشتی بۆ نگین خانم بۆ نگار خانم بۆ ندا خانم بۆ چیاخان بۆ چیاخان لە تەرەف چیاخان بۆ نگین بۆ نگار بۆ ندا بۆ کل میوانانی ناردومانگەوە جەلیل بۆ فەرینوش و بۆ ئەوین و لاوین بۆ ئەوین و لاوینی ناردوو دووبارە بە سامانە بۆ بوو قساما کل میوانەکان بژی ماڵیاوە. ئەرە دڵ نادەم و دڵ نادەم بەکی. دڵ نادەم بە کچێتر دڵ نادەم و مەحمودی. دڵ نادەم دڵ نادەم بە کچێتر لەسەر قەول و قەرارم هەتاکو ڕۆژی مەحشەر لەسەر قەول و قەرارم هەتاکو ڕۆژی مەحشەر هەموو دنیا دەزانێت لەگەڵ من چەند خۆشت بوو هەموو دنیا دەزانێت لەگەڵ من چەند خۆشت بوو بزانە سەر لێوانم تێکەنینیش بەست بوو بزانە سەر لێوانم تێکەنینیش بەست بوو تەکەمەکە خراپ چاپی زۆر ئێستامە تەکەمەکە خراپە چاپی زۆر ئێستامە تەکەمە کامێرەوە گۆرانی بەڵێرەوە تۆ نازانی چەند جوانی مانگی بەسێرەوە. لە تەرەف خۆمان بۆ یەزدان داروخانە بۆ سۆران داروخانە بۆ سام موزیک بۆ کاکە سەرعان بۆ کاکە کاوەی تیلەکۆ بۆ یەزدان گیان بۆ نیلا موزیک بۆ میلاد تایبەت لە تەرەف کاکە حەمید بۆ محەممەد برای کاکە حەمید بۆ محەممەد برای کاکە حەمید ماڵیاوە لە تەرەف ئارزا بۆ نگار خانم دایکی بکەخان ئارزا لە دێگولان بۆ بکوساوە ئارزا لە دێگولان بۆ شابانۆکەی خۆی بۆ کەنیشەکان کاکە ساڵح ماڵیەوە مامۆستا شەمسڵا بۆ ساموزیک خۆمان بۆ ساموزیک بۆ سامەگیان بەخێر بێ سەر ژاو وا قەزا و کەراواتە سامە لێترە. دەی وەرە خانم ئارامی گیانم دەی وەرە خانم ئارامی گیانم دەست بخەرۆ دەستی من و دەردوو لە گیانم دەست بخەرۆ دەستی من و ڕۆحی ڕەوان. کاکە حەمید بۆ سەوارەی مەرامی کاکە حەمید بۆ بۆ تاماس مەرامی کاکە حەمید بۆ باقر ئەمینی کاکە حەمید بۆ باقر ئەمینی کاکە حەمید بۆ باقر ئەمینی کاکە حەمید بۆ ئیبراهیم مەرامی کاکە حەمید بۆ پاڵدەسەکەی ئیبراهیم مەرامی کاکە حەمید بۆ ئەیوب لە دوور وڵات سای بەس بۆ ئەیوب گیان لە سوێد های بەس. تۆبە من تۆبە تۆبەی من فێڵە تۆبە من تۆبە تۆبەی من فێڵە کراسەکە دووری ڕێی دەسم بێڵە دوو حەزرە قورعان باوان بەجێم مەهێ دوو حەزرە قورعان عرفان وەر بەجێم وەر مەهێ. وەر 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 وەر. دەی وەرە خانم ئارامی گیانم دەی وەرە خانم ئارامی گیانم دەست بخەرۆ دەستی من و دەردوو لە گیانم دەست بخەرۆ دەستی من و ئارامی گیانم. ئۆه ئۆه ئۆه. لە تەرەف والیە خانم بۆ کەنیشەکانی والیە خانم بۆ بەبیەکانی والیە خانم بۆ سەوارە و بۆ بۆ تاماس بۆ تاماس بۆ کل میوانە گیان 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 بژی مامۆستا کیانوش. سڵاو بۆ مامۆستا کیانوش. بۆ بەرادەرانی گۆرانی. بڕۆ ماشەڵڵا. لە تەرەف حەمید ماراو بۆ کاکە فەراد حەمید ماراو بۆ کول میوانان حەمید ماراو دووبارە بۆ بۆ مامۆستا کیانوش بۆ خۆمی ناردووە خۆم و مامۆستا کیانوش بۆ خۆت لە تەرەف عەروس خانم بۆ باوک و دایکی عەروس خانم بۆ هێوەرەکانی عەروس خانم بۆ خەسووی عەروس خانم بۆ باوک و دایکی عەروس خانم بۆ کول میوانەکان بەخێر بێ سەر شاو لە تەرەف عەروس خانم بۆ خەسووی تایبەت بۆ خەسووی هەزار باران بۆ مامۆستا عرفان و بۆ کامی گیان و بۆ مهندس عەدنان عەلی مورادی. ئەوە لۆن عەسڵە ئەلۆ لۆنە ئابا محسن بێژێ ئاشم فڵان سەعات چەنە؟ باوکەکەی باوکم سەعات یەکە و نابێ بە دوو. هەرە هەرە هەرە. لەتەرەف بڕۆ ماشەڵا گیان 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 گرم ماشەڵا لەتەرەف ئارمین بۆ بەهارە و لەیلا خوشکی ئارمین بۆ بەهارە و لەیلا خوشکی ئارمین بۆ بەهارە و لەیلا خوشکی ئارمین بۆ دایک و باوکی ئارمین بۆ بکوساوە ئارمین بۆ مارتین و بۆ رادین ئارمین بۆ ئارسام و ببین بۆ کول میوانان بۆ مانی و سامی و چاوەکان مانی و سامی سوپ توپ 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 مامۆستا عرفان بۆ کول میوانەکان مامۆستا عرفان بۆ تەک بە تەک میوانان مامۆستا عرفان بۆ ژێرخانەکەی مامۆستا عەدنان قادری مامۆستا ئیبراهیم قادری بنەماڵەی قادری لە تەرەف خۆشمان بنەماڵەی قادری مامۆستا ئیبراهیم مامۆستا عەدنان بۆ هەر چوار برای عەلی مورادی خۆشیبەکان مارا و دووبارە بۆ دایک زاوا و کۆ میوانەکانی ناردووە مامۆستا ئیبراهیم مامۆستا عەدنان لێران جێیان خاڵی نەبێت بۆ بکو ساوا و هەر چوار برای عەلی مورادی بژین. دەی خەیلی دلم میسوزە دەی سوزی بەرایەکی خەیلی دلم میسوزە سوزی بەرایەکی بەرایە ئون ئاغا خانم شن خوشکێنی شای قسەنگی شدە نەمی چەرخە زەبوونم اون خانمی دڵدەسۆ جواب چی بودونم ئەرە نەوعی جوابدە من از شما ممنونم چاکر ایشون هستم تا روزی که بمونم دەیە ناری دەیە ناری ناری دەیە ناری ناری درکە ناری. کەونەکەی وا مدارۆ ئەرشەکەی بۆ ڕەنگە ئەو چێنمێن مەرەکەس کۆڵەکانی غرگە، غرگە. کۆڵەکانی غرگە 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 لە تەرەف پشتیوان خوێنی بۆ هەر چوار برای عەلی مورادی پشتیوان خوێنی بۆ دایکی عەلی مورادیەکان پشتیوان خوێنی بۆ دایکی ساوا پشتیوان خوێنی بۆ دایکی ساوا پشتیوان خوێنی بۆ کول میوانان پشتیوان خوێنی بۆ حەجی ڕەفیقە خۆم بۆ سەنعان و بۆ کاوە بۆ مشتەریەکان ئارمانلۆنی 80 ملیۆنەکە بژی ماشەڵا کاکە باقر ئەمینی بۆ مەشەی خەیلان بۆ حەمید کاکە باقر بۆ محەممەد کاباقی کاکە باقر مەگەڵا لە تەرەف کاوەتی لە کۆیی بۆ کول میوانان کاوەتی لە کۆیی بۆ مامۆستا عرفانی مورادی کاوەتی لە کۆیی چۆپی وە دواوە بۆ خۆشتیپەکەی خێر عەلی مورادی بۆ کامی گیان بۆ کامران عەلی مورادی بۆ مهندس عەدنان و بۆ مامۆستا عرفان کاوەتی لە کۆیی بۆ خۆمان خۆم بۆ پشتیوان تفێن سڵاو لەسەر کەل تفێن. دەی بەخوای گەورەی بێ نەزیر دێ مەکانەوە بێ وەزیرێ بەخوای گەورەی بێ نەزیر بێ مەکانەوە بێ وەزیرێ ڕەحمن زۆرە بۆ فەقیر خۆ من گریاوم بەتیر نامەوێ بم بە پاشا بەلاما بێسن وەزیر وەزیرە نگابەر من هەمی بە کەوان و تیر ئێرانم هەمی دەنێ بەبێ باڵا ناپەزیر ناری دەیە ناری ناری دەیە ناری ناری درکە درکە ئەو نەکەی وا بەدارۆ ئەو نسمەکەی بۆ ڕەنگە ئەو کچێنە من مەرەخەز بەم کۆڵەکانی خرکە کۆڵەکانی خرکە فقط بۆ عەلی مورادی گەورە. هلا هلا. الصوب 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 لە تەرەف کاکە محسن یوسفی 50 گەڵا هەزاری سپارچەک بۆ خۆماتی موسیقا کاکە محسن یوسفی بۆ مامۆستا شەمسڵا بۆ مامۆستا کیانوش مامۆستا عرفان بۆ بەرادەرە عەلی مورادی دووبارە بۆ کەرخانەی مامۆستا شەمسڵا بۆ تاقانم بۆ تاقانە دیلان بۆ تاقانە شیلان و کوی میوانەکانی ناردوە کاکە محسن ئیسۆ مامۆستا کیانوش کاکە باوکەکەی محسن باوکم ویستی برام بەس پارچەک بۆ بکوساوا کاکە محسن بۆ خەر عەلی مورادی کاکە محسن بۆ شابانوەکەی کاکە محسن بۆ کەدبانوەکەی کاکە محسن بۆ شازادەکەی دووبارە بۆ تەکەی دڵەکەی کاکە محسن بۆ خۆشەویستەکەی بۆ هەرچی کەسەکەی کاکە محسن بژی ماشەڵا لە تەرەف ئارمان عەلی مورادی بۆ فەرید فەریدی ساوا بۆ فەرید فەریدی، کامی بۆ فەرید فەریدی، عرفان بۆ فەرید فەریدی، کاک عەدنان بۆ فەرید فەریدی. لە تەرەف تۆپ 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 تۆپ. لە تەرەف برای زاوا موهەندس عەدنان بۆ بووک زاوا برای زاوا قوربان ئەو ڕیتمە بم برای زاوا بۆ کول میوانان برای زاوا موهەندس عەدنان بۆ سەرشۆبی جەماعەت موهەندس عەدنان بۆ دایکی موهەندس عەدنان بۆ کول میوانەکان بەخێر بێن سەر چاو دووبارە بۆ باوک و دایکی بکە نەخشینە موهەندس عەدنان بۆ کول میوانەکان موهەندس عەدنان بۆ مامۆستا کیانوش خۆ مامۆستا شەمسوڵا کیا فیلم دووبارە بۆ ئیحسان و بۆ ئومید درپەرداز بۆ حاجی ئومید حاجەکەی کرماشان ئەی. ماشەڵڵا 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 لەو کرا زەردە لەو گەردنە بێگەردە ماشەڵڵا لەو کرا زەردە لەو گەردنە بێگەردە دەوڵەتی زەماوەندە ناگەڕێ پێی بۆ بەردە زانیمە گوڵە کێیە لە خێڵی هەماوەندە زانیمە گوڵە کێیە لە خێڵەکەی خۆمانە خۆمانە خۆیانە. کاکە سامان و بەهارە خانم بۆ بووک ساوا سامان و بەهارە خانم بۆ بووک ساوا سامان و بەهارە خانم بۆ بووک ساوا براکان ساوا بۆ کل میوانان براکان ساوا بۆ بووک ساوا خوشەکان ساوا بۆ بووک ساوا لە تەرەف سۆم مامۆستا کیانوش خصوصی ئینگلیسی دایک ساوا بۆ کل میوانان دایک ساوا بۆ بووک ساوا دایک ساوا دوبارە بۆ جوانترین بووک ساوای ساڵ دایک ساوا بۆ بووک ساوا دایک ساوا بۆ کوڕەکان خۆی دایک ساوا بۆ کەنیشەکانی و ساواکانی کەنیشکە ساکانی دایک ساوا بۆ کورد میوانەکان بەخێر بێن سەر چاو دایک زاوا بۆ سەرشۆپی جەماعەت دایک زاوا زەوارە بۆ شارامە خێزانەکەی زەوارە کاک زەوارە بۆ شارامە خێزانەکەی کاکە زەوارە بژی. مامۆستا عرفان عەلی مورادی گەورە ئێژێ فەقەت چەپیە و بەشان داوای گەڕیانیش دەکەن ئەی عەلی مورادی. دایکی سینا فقط بۆ سینا دایکی کاکە سینا بۆ سینا مانگاوە لە تەرەف کاکە سینا بۆ بەزم هەورامی کاکە سینا بۆ بەزم هەورامی بژی تۆپ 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 قانونی کاکە سەنعان چاوشین بۆ خۆماتی مۆسیقا سەنعان چاوشین بۆ بەرادەران عەلی مورادی بۆ دایک زاوا بۆ بوک زاوا بۆ خوشکەکان زاوا و خوشکەزاکانی کاکە سەنعان سەنعان چاوشین بۆ بۆ میچی کومان بزۆرگ بۆ ئای عەلی مورادی بۆ ئای عەلی مورادی بۆ کامی بۆ کاکە عەدنان دووبارە بۆ ئارلۆنی بۆ کاوە تیلەکۆیی بۆ کاوە تیلەکۆیی سەنعان چاوشین بۆ کول میوانان سەنعان چاوشین بۆ بوک ساوا سەرجەم میوانەکانی ناردومانیەوە لە تەرەف ئسلیۆنینا بۆ مامۆستا کیانوش بۆ مامۆستا کیانوش بۆ دەستپەنجەی مەحمودی ئێژێ بەخێر بیت سەر چاو لە تەرەف کاکە سیروان بۆ مامۆستا عرفان کاکە سیروان بۆ مامۆستا عرفان کاکە سیروان بۆ کورد میوانەکان کاکە سیروان بۆ دایک زاوا کاکە سیروان بۆ چوار بەرادە عەلی مرادی بژی کاکە سیروان. بۆی دەڵێ بۆی دەڵێ بۆی دەڵێ بۆی دەڵێ بۆی دەڵێم کەمە کەمە هەناری گوڵ وەدەمە بۆی دەڵێم کەمە کەمە هەناری گوڵ وەدەمە لەبەر خۆفی خوا نەبێ بۆی دەگرم جومعە و شەمە لەبەر خۆفی خوا نەبێ ماشەڵڵا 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 لەو کرا زەردە لەو گەردنە بێگەردە ماشەڵڵا لەو کرا زەردە لەو گەردنە بێگەردە داوەتی زەماوەندە تاکەڕێ پێی بۆ بەردە زانیمە گوڵە کێیە لە خێڵی هەماوەندە زانیمە گوڵە کێیە لە خێڵی هەماوەندە. بۆمانە لە تەرەف ئستۆ مدریەت سالار کاکە ئەرسەلان کاکە کامڵ مورادی بۆ چوار برای عەلی مورادی بۆ دایک زاوا و براکان زاوا خودێ بووک زاوا دووبارە بۆ کول میوانەکان بنەماڵەی عەلی مورادی کاکە ئەرسەلان و کاکە کامڵ مورادی بۆ مامۆستا شەمسەڵا مامۆستا کیانوش خۆمیان ناردووە چاوانە چاو. خۆشمان تایبەت بۆ مدریەت تالار تەخت جەمشید کامیران.